بسم اللە الرحمن الرحیم یا فرد اعظم یا فرد اعظم یا حی یا قیوم یا فرد اعظم یا شنەوەندەی ناڵەی سوبح دەم بینای بەندیان بەندی خانەی غەم یا فەرازندەی چەرخ معەلەق یا نگارندەی نوتاق ئەزرەق یا بانی بنیاد قسور و ئەیوان رەفعەت بەخش تەخت سایەی هەفت کەیوان نە زاد و نە مرد نە خواب و نە خوەر نە عەرەز نە جسم نە روح نە جەواور بەرندەی خەزان هارندەی بەهار رەنگڕیز کاڵای گوڵان و گوڵنار پەی خەسەو شیرین جار مەناوەرد پەی شیرین فەرهاد وە بێستون بەرد تەراز باڵای تون نە چەمەندان ئەبیر بیز دڵ مسین کەمەندان. تەنیایی دنیا مەغەر بۆ خوا خاسە خەڵق ئەم زەمانە چەپتە و ناڕاستە. یا فرد اعظم یا فرد اعظم یا حی یا قیوم یا فرد اعظم یا شنەوەندەی ناڵەی سوبحەدەم پەنای بەندیان بەندیخانەی غەم یا فروزەندەی چەرخی معەلەق یا نیگارندەی نوتاقی ئەزرەق یا بانی بنیان قسوور و ئەیوان ڕەفعەت بەخشی تەخت هەفت پایەی کەیوان. یا فرد اعظم یا فرد اعظم یا حی یا قیوم یا فرد اعظم. یا شنەوەندەی ناڵەی سوبحەدەم پەنای بەندیان بەندیخانەی غەم یا فروزەندەی چەرخی معەلەق یا نیگارندەی نوتاقی ئەزرەق یا بانی بنیان قسوور و ئەیوان ڕەفعەت بەخشی تەخت هەفت پایەی کەیوان. بینای بێ دیدە شنەوای بێ گۆش جە ئەسراری غەیب واقف خامۆش بێ هەمتا بێ میس بێ شەریک بێ با جە عەیب موبەڕا جە ئالایەیش پاک. نەقشەبەندی لەوح سەحیفەی هەستی نەشئە بەخشی جام بادەی سەرمەستی نیزام دەهەندەی ئەڕواح جە ئەجسام تەرکیب کونەندەی ئەعزا جە ئەندام بە ماه خورشید تەلعەت بەخشی نوور نمایندەی سوبح لە شەوی دەیجوور جەبین پڕ نوور و ماهی منەوەر لە توڕەی گێسوی شەو دێنێتە دەر تەئلیف دەهەندەی چوار عونسور بەهەم پەیدا کونەندەی وجود لە عەدەم. فروزەندەی بەرق جە سیای سەحا ئولفەت دەهەندەی ئاگر لەگەڵ ئاو شعلە بەخشی نار پرتەوەفزای نوور ڕۆژی دەهەندەی ماهی و مار و موور. بینای بێ دیدە شنەوای بێ. لە ئەسراری غەیب واقف خامۆش. بێ هەمتا بێ میسل بێ شەریک بێ با جە عەیب مبەڕا جە ئالایەیش پایا. نەخشەبەندی لەوح سەحیفەی هەستی نەشئەبەخشی جام بادەی سەرمەستی نیزام دەهەندەی ئەرواح جە ئەجسام تەرتیب کونەندەی ئەعزا جە ئەندام. بە ما و خورشید تەلعات بەخشی نوور نمایندەی سوبح لە شەوی دەیجور بەرپا کونەندەی خەیمەی بێستون دەوران دەهەندەی بادی بێ سکوون. نەقاشی نقوش هەیولا و سوەر ڕەزامەند بەخێر با خەبەر جەشەر فەرمان دەهەندەی موڵکی مەلەکوت شاهەنشای ئیقلیم لاهوت و ناسوت ڕووی ڕۆشەن بە ڕۆژ شەو بە ڕۆژ ئاوەر گەدایان بە شا شا بە گەدا کەر. ڕەهانەندی نوح لە تۆفی تۆفان خەلاس کونەندەی یوسف لە زیندان لە شەڕی فیرعەون موسا نەجات دەر. بۆ خەلیل ئاگر بە گوڵستان کەر مونیس یەعقوب نە یەجاو غەم نە کۆی سەران دی ڕەهنمای ئادەم. هاوڕازی یوسف لە چاڵی کەنعان ئەنیس یەعقوب لە بەیت الئەحزان. ڕەهبەری موسا بە نار و شەجەر هەناسەی عیسا. مرد و زیندووکەر. حوشتر دەرهێنەر لە سەنگی خارا. ئەسکەندەر شادکەر بە تەختی دارا. کەرەم کونەندە بە موسای عیمران. بە یەدی بەیزا و موعجیزەی سوعبان. تاج فڕێدەری سەری پادشاهان. بەخشایندەی تەخت بە خاوەن جاهان. کلیدی دەرگای خەزێنەی غەیبی نوری فانۆسی بەزمی لا ڕەیبی خالق الارواح فالق الاصباح مفتاح النجاة فالح الافلاح. ڕەهبەری موسا بە نار و شەجەر هەناسەی عیسا مرد و زیندووکەر حوشتر دەرهێنەر لە سەنگی خارا ئەسکەندەر شادکەر بە تەختی دارا. کەرەم کونەندە بە موسای عیمران بە یەدی بەیزا موعجیزەی سوعبان تاج فڕێندەری سەری پادشان بەخشایندەی تەخت بە خاوەن جاهان. کلیدی دەرگای خەزێنەی غەیبی نوری فانۆسی بەزمی لا ڕەیبی خالق الأرواح فالق الأصباح مفتاح النجاة فالح الأفلاح. باغی ئیرەمت شێواند لە شەداد، قەومی عادت کوشت بەرباد بوون بەرباد، فیرعەون کەوکەبەی غەرقی دەریا بوو، بە مێشوولەێ نەمروود فەنا بوو. جا دەهەندەی جەم لە خاکی موغا، بەڕانەندەی مار لە شانی زوحا، نگوون کونەندەی چەتری فەرەیدوون. خوسرەوت خەڵتان کرد لە گێژاوی خوون. جامی جەم لە دەست جەمشید بەر ئاوەر، کەللەی کەیکاوس بە تووتیا کەر. تێک و پێک دەری سوپای سەلم و توور، زوو لە ناو بەری ئەساسەی تەیموور. مەشاتەی توغرای زوڵفی دیزی لەیل، ڕاهنمای مەجنوون لە سەحرای دوجەیل. پەی خوسرەو شیرین ئەرمەناوەر، پەی شیرین فەرهاد وە بێستوون بەر. ڕەنگڕێزی کاڵای گوڵناری گوڵان، نەغمەی نەوای دەنگ ناڵەی بولبولان. تەڕازی باڵای گوڵ نە چەمەنان، عەمبەر بێ زوڵف. مشکین کەمانان. باغی ئیرەمت شێوان لە شەداد، قەومی عادت کوشت بەرباد بوون بەرباد. فیرعەون کەوکەبەی غەرقی دەریا بوو، بە مێشوولەیە نەمرود فەنا بوو. جا دەندەی جەم لە خاکی موغان. نەڕانەندەی مار لە شانی زوحایا. نگون کنەندەی چەتری فەرەیدوون، خوسرەوت خەڵتان کرد لە گێژی خوون. جامی جەم لە دەست جەمشید بەراوەر، کەللەی کەیکاوس بە تووتیا کەر. تێک و پێک دەری سوپای سەلم و توور، زوو لە ناو بەری ئەساسەی تەیموور. مەشاتەی توغرای زوڵفی دیزی لەیل، ڕەهنومای مەجنوون لە سەحرای دوجەیل. پەی خوسرەو شیرین نە ئەرمەن ئاوار، پەی شیرین فەرهاد وە بێستوون بەر. ڕەنگڕێزی کاڵای گوڵناری گوڵان، نەغمەی نەوای دەنگ ناڵەی بولبولان. تەڕازی باڵای گوڵ لە چەمانان، عەمبەر بێزی زوڵ مشکین کەمانان.